بە لا اله الا الله بوون بە ئەسیادی عالەم. من و تۆش ئەوڕۆ شەڕی لا اله الا اللهمان پێ ئەکرێ. با بڕۆین دوو خورماتوو قورتار کەین لە دەستی حەشدی وەحشی. لەوێ کە ڕۆڵەی کورد ئەکوژرێ، لەولاش شەڕ بۆ حەشدی وەحشی ئەکەین بە ناوی چی؟ کوردایەتی. نا، بڕۆ دووسم بۆ قورتارکە، دووس بڕۆ دووس ئازاد کە. لێ شەڕی خوا و پێغەمبەری من بکە لە ناو مزگەوتە مەلا بکە دەرێ. ئەو مەلانەی کە تۆ لایان ئەبەی، کوڕی مەلا ببینێ لە مزاهەرە مەترەقەی پێ و داری پێیە بۆ لێدانی نوێژکەران. مەلا ئەگەر کوڕی خۆی پێ تەربیەت نەدراوە، چۆن ملەتی پێ تەربیەت ئەدرێ؟ چ مەلایەک کە هێناوتە لە گوێی ئەو مامۆستایانە دائەنێت؟ وەڵا مامۆستایانە حزبین. بۆ ئەو مەلای تۆ هێناوتە پەپولەیە، ئەو مەلای کە تۆ هێناوتە سیکۆلارە، بەرگی مەلات لەبەر کردووە. ئەوەی نوێژی لە دوو بکە نوێژی نەکردووە، تاریک و سەڵاتە، تاریک و سەڵاتە. شەری خوای من مەکە. سەدام شەری مزگەوت و قورئانی کرد، خوا بەو دەردەی برد. ئەوەی کە شەری خوا و قورئان و مزگەوت ئەکا لە ناوچوونی نزیک بووە، بۆیە وا ئەکات. یان ئێکێ هینای دبێنێ مەریوان نەقشەبەندی، مەریوان نەقشەبەندی ئەستێ ناگەهن 20 ساڵە بناوێ ئەوقافی تاخویت، ئەبێ بناوێ ئەوقافی تاخویت. لازمە مەلای 12 علم بێت. بۆچی بۆ کەنیسێ کەسێکی ناینن لاعب طبکانێ بیت بناوێ کەنیسێ پاک بیت؟ بۆچی لاعب طبکانێ ناینن بناوێ کەنیسێ پاک بیت؟ بۆچی وەزارەت الصحة لازمە دکتۆر بێت، وەزارەت التخطيط لازمە مهندس بێت، ابتنێ وەزارەت الأوقاف ملحدا دێ بۆ مەداینن؟ ئیسلام نییە ئەبێ بسە سەرێ کوردا داینای. شەرێ خودێ نەکە، شەرێ خودێ نەکە. هەر کە شەرێ خودێ کەتن دێنا خودێ گەلەکە فرەیە، بەس وەختی خودێ بر دێوال مرۆڤیکیات ناوێ خۆل بکەن. یعنی نازانی بە چ لۆغەتێک تەیان بگەێن. لاعبی تۆپانەیە متحدیسی ئەوقافە، متحدیسی ئەوقاف ئەبێ 12 علمی تەواو کردبێ. ئەوجا برا لەشی هاتووە ئەڵێ مزگەوتەکان ئەبێ دابخرێ. باشترین هەڵەیە مزگەوتەکان بکەین بە شوێنی یاریگا، ژن و پیاو لەوێ ڕیاضە بکات. ئەی کوا وەزارەتی ئەوقاف؟ ئەی کوا زانایانی کوردستان؟ بۆ لەو بێئەدەبیە بێدەنگن؟ دمڕوتێک کە ئەیەوێ ناودار بێ، هەر کەسێک بیەوێ ناودار بێ لە کوردستانی من، باجنێو بە خوا و پێغەمبەر و مزگەوت و قورئان بدا ناودارە بێ، ناوی دەرەکەوێ. کێ براکەی ئەو نەقشەبەندەی ئەناسی؟ ئیلا مەگەر مزگەوت داخەن بیکەن شوێنی یاریگە و تۆپانێ. ئەی کوا وەزیری ئەوقاف؟ ئەی کوا ئیسلامەتی؟ خوا مامۆستا بەرەکەت نەماوە. بەرەکەت چۆن ئەمێنێ؟ شەڕی خواتەکەن، لەولاش ڕۆڵەکانت بە کوژ ئەدەن. ئەوجا با کێشە ناوچەکە تەواو بێ، تەماشای حەشدی وەحشی بکەن چیتان لێ ئەکەن. ژنی کورد زۆر جوانە بە نسبەت ئەوان، ئەگەر ژنەکانیشتان هەمووی فەرهود نەکرا، ئەوجا پەنار بۆ مامۆستای بینە. دەی مامۆستا ئەوە هاتوون تەحەداکەن جیهادە و شەهید بوونە. مامۆستای غافل و بێئاگاش ئا ڕاستەکەی کوڕی کوردی بۆ ئەنێرێ بۆی بە کوشتەدا، بۆ تا هێز و قوت پیا بکاتەوە جارێکی تر مزگەوتەکەت پێ داخە. شەڕی مامۆستا مەکە، شەڕی سوننە مەکە، شەڕی سوننە مەکە. مەرد بە مەرد کە ملحیدی بڵێ ملحیدم و بێ منەتم، لە بەرگی ئیسلاما مێ شەڕی ئیسلامم بۆ ئەکەی. ئیسلام نییە وای لە کورد کردووە، خیانەتی تۆیە، نۆکەرایەتی تۆیە منی بەو دەردە بردووە. زلهێزەکانی دنیا ئەڵێ ئەو شەڕە 36 ساڵی ترە خایەنێ. 36 ساڵ ئەو شەڕ بۆ تووشی من کرد. ڕۆژ نییە ماڵ نییە مەیتی بۆ نێتەوە. لە پێناو چی؟ لە حەز مەسلحەتی کێ؟ لە مەسلحەتی چارێک معاش؟ خوا سترکە یا ربی. بزانە کە لە لا اله الا الله دوور کەوتینەوە چۆن یاریمان پێکەن. ئەها لە لا اله الا الله تێناگەین چۆن بە کارمان ئەهێنن، دینمانە بەن، دنیاشمانە بەن، ئەوجە بە کاریشمان دێن، ئەوجە بە کاریشمان دێن.